نمونەی موسایە علیه السلام کاتێ لە دەسی فیرعەون ڕائەکا و ئەڕواتە ئەگێتە بە مەدیەن، لەوێ ئەڕواتە سەر ئاوێک، سەر بیرێک، خەڵکی لەوێ ئاوی مەڕ و ماڵاتەکانیان ئەدەن. ئەلەوێیا خوای تەعالا لە سورەتی قەسەسا باسمان بۆ ئەکا ئەفەرموێ کاتێ موسا لما ورد ماء مدین کاتێ گەیشتە ئەوێ وجد ام علیه امة من الناس یسقون سەیری کرد خەڵکانێکی زۆر ئاوی مەڕوماڵاتەکانیان ئەدەن لەوێ ووجد من دونهم امرأتین تذودان سەیری کرد دوو ئافرەت جیاواز لەوانە مەڕوماڵاتەکانیان بەدوور گردووە و ڕایان گرتووە لە دوورەوە وەکو بڵێی مونافەسە ناکەن بۆ ئەوەی زوو بێنە سەر ئاوەکە. موسا علیە السلام ئەم مەوقیفەی بینی خۆی پێ نەگیرا، غیرەتی قبوڵی نەکرد، ڕۆیشتە لایان فەرمووی، قال ما خطبکما، فەرمووی ئێوە کێشەتان چییە بۆ ئێوە نایەن ئەوەتا هەر وەستاون و خەڵکی تر دێ ئاوی مەڕوماڵاتی ئەدا، ئەوانیش وتیان، قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر، فەرمووی ئێمە یەعنی ئافرەتەکان وتیان ئێمە باوکێ پیرمان هەیە ناتوانێ بێ مەڕ بلەوەڕێنێ و ئاوی مەڕەکان بدا، توانای نەماوە، ئێمەش ناتوانین بڕۆین موزاحەمەی ئەو پیاوانە بکەین لەسەر ئاوەکە، بۆیە چاوەڕێ ئەکەین تا ئەوان تەواوێکەن، چاوەڕێ ئەکەین تا ئەوان تەواوێکەن لە پاش ئەوان ئێمە ئاوی مەڕەکانمان ئەدەین. فسقی لهما ثم تولی الی الظل، موسی علیه السلام تەحەمولی نەکرد بۆیە مەڕەکەیان مەڕەکانیانی ڕۆیشتە پێشەوە ئەویش ئاوی مەڕی ئەمانی دا، پاشان خواحافیزی لێ کردن و ڕۆشتە پاڵی دارێک کە لەوێیا بوو، فقال رب انی لما انزلت الی من خیر فقیر، فەرمووی خوایە گیان هەر خێرێک تۆ بۆ من ئەینێری، هەر چاکەیەک کە تۆ بۆ من ئەینێری، من هەژارم بۆ ئەو چاکانەی کە تۆ ئەینێری و هەژار و چاوەڕوانی چاکەکانی تۆم کە بۆم بنێری. پاش ماوەیەک کە ئەو ئافرەتانە چوونەوە ماڵ و. باس و خواسیان بۆ باوکیان کرد، باوکیان پێی وتن کەوا ئەو پیاوە بە غەریب ئەکا کەوە ئێوە وەسفی ئەکەن، بڕۆنە شوێنیا و بانگی کەنەوە بۆ مێوانی ماڵەوە. ئەوانیش یەکێکیان هاتن، فجاءته احداهما تمشی علی استحیاء، یەکێک لەو ئافرەت لەو کچانە، ئەوانە کچ دەرچوون، کچی ئەو پیاو ساڵحە بوون، یەکێکیان هاتە شوێنی موسایە علیه السلام، بانگی کردەوە بۆ ماڵ و پێی وت، قالت ان ابی، زۆر بە شەرمەوە، خوای تەعالا لێرە لە قورئانا باسێکە ئەفەرمێ زۆر بە شەرم و حەیاوە هاتەوە، یەعنی زۆر شەرمێ کرد، ئافرەتێک، کچێک، کچە عازەوێک بە شەرم و حەیاوە بێ بۆ لای پیاوێ و پێی بڵێ، ان ابی یدعوک، باوکم بانگتەکاتەوە بۆ ماڵ، یەعنی ئەوە نیە بڵێی من بانگتەکەمەوە بۆ ماڵ، باوکم بانگتەکاتەوە بۆ ماڵ، لیجزیک اجر ما سقیت لنا، بە کورتی ئەیبڕێتەوە، زۆر دەمەتەقێ ناکا، هەر ئەوەندە باوکم بانگتەکات و حەزەکا بێیت مێوانداریمان بکەی لە ئەجر و پاداشتی ئەوەی کەوا ئاوی مەڕەکانت بۆ داین. موسی علیە السلام ڕۆشت لەگەڵیا. لە تەفسیرەکانا باس ئەوە کراوە کە کاتێ موسا ڕۆشت بە ئافرەتەکەی وت بە کچەکە فەرمووی ناکرێت تۆ لە پێشی منەوە بڕۆی، یەعنی پێغەمبەران و ئەوانەی کەوا شوێنی پێغەمبەران کەوتوون شەرمەکەن ئافرەت لە پێشیانەوە بڕوا ئەمان سەیری دواوەی ئافرەت بکەن، بۆیە فەرمووی من پێش ئەکەوم تۆ چەند بەردێ بگرە دەسەوە بە هەر شوێنێکا ڕۆشتم زانیت وەکو بڵێ بە لای چەپا ئەبێ بڕۆم بەردێ بۆ لای چەپ بوەشێنە و ئەگەر بۆ لای ڕاست بڕۆم بەردێ بۆ لای ڕاست بوەشێنە یەعنی بە پێی ئەو شوێنەی کە ماڵتان لەوێیە. ئیتر بەو شێوازە ڕۆیشت لەگەڵیا هەتا ڕۆشتە ماڵ موسا لە ئەو شەرمێنتر و ئەویش لە موسا شەرمۆکتر. فلما جاءه وقص علیه القصص، کاتێ موسا علیه السلام ڕۆشتە لای ئەو پیاو چاکە و باس و خواسەکەی بۆ گێڕایەوە، ئەویش فەرمووی، لا تخف نجوت من القوم الظالمین، فەرمووی، مەترسە تۆ لە دەستی فیرعەون و زاڵم و ستەمکاران نەجاتت بووە. و ئەلەوێ ئیتر ئەو هینە ڕووەدا لە بەینی ئەو پیاو ساڵحە لەگەڵ موسایە دوای نان خواردن و دەمەتەقێ، قالت احداهما، یەکێک لە کچەکان بە. باوکیانی وت، ئەی باوە ناکرێ ئێمە هەموو جارێ بڕۆین موزاحەمەی پیاوان بکەین؟ شان بە شانی پیاوان ئاو بدەین و مەڕ بلەوەڕێنین، بۆ ئەم کابرایە ناگری بیکەی بە شوان و غەریبە و هەم ئەیکەی بە شوان و هەم یارمەتیشت دەدا لە ماڵ و لە بەخێوکردنی مەڕ و ماڵاتەکەتا. قالت احداهما یا ابت استأجره، باوە گیان بە کرێ بیگرە، ان خیر من استأجرت القوی الامین، بەڕاستی ئەمیش پیاوێکی چاکە و شایستەی ئەوەیە هەم بەهێزە، چونکە ئەڵێن یەعنی ئەو قەومە کە ئاوەکەی کە لەبان بیرەکە ئاوی مەڕەکانیان دا بەردێکی زۆر گەورەیان خستە سەر بیرەکە بۆ ئەوەی ئەم ئافرەتانە ئاو نەدەن بەڵام موسا خۆی بە تەنیا کردی پیاوان بە چەند نەفەرێکەوە خستیانە سەر بیرەکە بەڵام موسا خۆی بە تەنیا بەردەکەی لابرد زۆر بەهێز دیار بوو موسا بۆیە ئەمیش فەرمووی زۆر بەهێزە و ئەمینیشە دەستپاکیشە بەوەی تەماشای ئێمەی نەئەکرد سەری لە خوار بوو کارەکەی بۆ جێبەجێ کردین. زۆر بە حەیا و بە شەرم بوو. جا لەوێیا ئەو پیاو ساڵحە ئەفەرمێ بە موسا ئەفەرمێ قال انی ارید ان انکحک احدی ابنتی هاتین من ئەم دوو کچەم حەزەکەم یەکێکیان لە تۆ مارە بکەم لەبای ئەوەی کەوا تۆیش هەشت ساڵ یان علی ان تأجرنی ثمانیە حجج فان اتممت عشرا فمن عندک دە ساڵ شوانیم بۆ بکەی و مەڕ و ماڵاتم بۆ بەخێو بکەی ئەگەر بیکەی هەشت ساڵ ئەگەر بیکەی بە دە ساڵیش ئەوە پیاوەتی خۆتە وما ارید ان اشق علیک من نامەوێت زۆر قورسی کەم لەسەرت ستجدنی ان شاء اللە من الصالحین ئەمبینی من یەعنی وەکو بڵێی چاک ئەبم لەگەڵتا ان شاء اللە. المهم موساش بەوە ڕازی بوو. یەعنی ئەم چیرۆکە و بەسەرهاتە خوای تەعالا کە لە قورئانا باسێکا باسی حەیا و شەرمی ئەو موسایە ئەکا کە لەوە دوا ئەبێ بە پێغەمبەر. چەند بە شەرم و حەیا و ئەمین و دەستپاک بوو لە تەعامول لەگەڵ ئەو کچانەیا و هەروەها ئەو ئافرەتەش ئەو کچەیش چەند بە شەرم و حەیاوە هات قسەکەی لەگەڵ موسایا کرد ئیتر بە شەرم و حەیایەکەوە زیادەی نەخستە سەر قسەکان و دەمەتەقێی درێژی نەکرد لەگەڵیا بەڵکو بەو شێوازەی کەوا پێویست بێ ئەرکی خۆی جێبەجێ کرد. ئافرەت و کچی موسڵمان ئەبێ ئاوا بێ، ئەبێ بە شەرم بێ، ئەبێ بە حەیا بێ لە بازاڕا، لە زانکۆیا، لە مەکتەبا، کاتێ مامۆسایە، کاتێک فەرمانبەرە لە هەر شوێنێکا ئەبێ خاوەن شەرم و حەیای خۆی بێ، شەرم و حەیای خۆی بپارێزێ. تەعامول کردن لەگەڵ پیاوا جیاوازە تەعامول کردن لەگەڵ تەعامول کردنە لەگەڵ ئافرەتا زۆر جیاوازە. پیاو لەگەڵ ئافرەتا ئافرەت لەگەڵ پیاوا ئەبێ جیاواز بێ وەک ئەوە نیە پیاو لەگەڵ پیاوا بێ یان ئافرەت لەگەڵ ئافرەتا بێ ئەبێ ئەو سنورانە بپارێزرێ بۆ ئەوەی حەیا و شەرم لەناو خەڵکا بەردەوام بێ. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طیبة اصلها ثابت وفرعها وفرعها فی السماء.